ئیمشەو جەنەحسی و سیایی چارەم گوشابی پەردەی قاپی پەژارم هەریەن خەیاڵان دەروونم تاودا ناغافڵ خێزا گڕەم جەناودا جەگڕەی ئایر بەرز بڵێزە دەرداد هەوام سەند وە سەد ستێزە جەبەرزی بڵێز گڕبەستەی تاوم جە هەیداد هەیداد هەی ئاو هەی ئاوم تمەس ئاوایی جەسەر تاپایین گشت مبان بێدار جەخاو شیرین میان موینان کوورێ وەتاو دوومدەن وەدە و پەی ئاوەردەی ئاو وەجە گشت کەسان نەزان حاڵەی دنیا نەدیدەی چواردە ساڵی دەم خۆشکات حەمیدگیان دەست خۆشکاتتانکۆ ئازیزان سڵاو خۆشحاڵم لە دیمانەی کینۆی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم کاک حەمیدبانی پێتان شادەبینەوە باسی ئەم جارەمان باسی ڕەنجوریە میوانەکانم بەڕێز برای نووسەر و شاعر ڕزگار جەباریە بەخێربەی لەگەڵ کاک تانگۆ ئازاد بە ئامێری کەمانچە بەخێربەی بێگومان لەگەڵ هاوکارم کاک حەمید زۆر سپاس کاک ڕزگارگیان گەر بکرێت ڕەنجوریمان پێ بناسێنن و پێشمان بڵێن بۆچی ئەم شاعیرە معلوماتی لەسەر کەمە خەڵک کەم ئەیناسێ بەر لە هەموو شتێک هەڵبژاردننی ڕەنجوری لە جێ خۆیەتی بۆ ئەوەی بناسرێت بەڕاستی ئەم شاعیرە شاعیرێکی سەدەی هەژدەی کووردە لە مێژووی ئەدەبیاتی کوردی ژانری شعر دەستێکی باڵای هەبووە دیوانێکی گەورەی لە پاش بەجێماوە بەڵام هەر وەکو کۆمەڵە شاعری دیکەی پێشخۆی وەکو مەلا پەرێشان تووشی دابڕانێک دەبێ ناوی بزر دەبێت لە هەموو ئەو کەشکۆڵانەی کە بۆ نمونە مامۆستا محەممەد علی قەرەداخی ئیشی لەسەر کردو نزیکەی 150 کەشکۆڵ تەنها لە 12 دانیان شعری دۆزراوەتەوە بەڵام خۆشبەختانە هەر ئەم مامۆستا ماندوونە ناسەت توانێتی لە ساڵی هەشتاکان کەشکۆڵێ بدۆزێتەوە زۆربەی شعرەکانی لەخۆ بگرێت و دیوانەکەشی چاپ بکات کە ساڵی 1970 بۆ فرامۆش کراوە هەر لە ئەمین فەیزیبەک کە ئەنجومەنی ئەدیبان نووسێتەوە دواتر ڕەفیق حلمی شعر و ئەدەبیاتی کوردی نووسێتەوە دوای ئەوە مامۆستا سەجادی مێژووی ئەدەبی کوردی نووسێتەوە ئەمانە هەمویان بازان بەسەرداوە لە ڕاستێ باز نییە شعریان لەبەردەست نەبووە تەنانەت کەشکۆڵ نووسێکی گەورەی وەکو محمود پاشای جاف کە سەدان شعری کوردی تیا کۆ کردوێتەوە لە بەرگی یەکەمە کە تایبەتە بە شعری کوردی ئاماژێک بەو نییە ئەمەیە بزربوونی ئەم شاعرە ئەوەیە کە تووشی دابران بووە هۆکارەکەی ئەشێ سەردەمی خۆی گۆشەگیر بێ وەکو کوچکەی چوارەمی بابان کە مەلا عوسمانە ئەشێ کەشکۆڵ با بڵێن دیوانەکەی کە بەدەست خەتی خۆیەتی بزر بوو بێت دواتر لەسەر زارەوە مەسەنەن دەنگدانەوەی هەبووە دەنگدانەوەی ڕەنجوری ئەگاتە لای سەیدیاقۆی مەهیدەشتی ئەگاتە لای شاعیرانی دەڤەری خۆی و یعنی هەوڵێکی دا و مەسان کۆنتاکتێن لە نێوان هەموو شاعیرانی کوردستان لە لوڕستان و هەتا سۆران دروست بکات بەڵام هۆکارەکەی ئەوانەیە کە باسم کرد ئەوانش گریمانن هەڵێ کاک ڕزگار ئەم سیفەتی مەلایی تیا زاڵ بۆ بێگومان ڕەنجوری یعنی وەکو مەلا و وەکو پیاوێکی ئاینی کەوتۆتە ڕوو لای خەڵک بەڵام کە لە سیری شعر و ئەدەبیاتێکی سیرەکەی پیاوێکە ئەکەوێتە دەرەوەی حوجرەش دەرەوەی مەلایەتی یعنی لە شعرەکانی ولا و لەو بڵین پاژماوەی شعرەکانی کە بەجێماوە بۆ ئێمە وەکو خوێندەوارێکی پڕ لە زانست و زانیاری دەرەکەوێت ڕەنجوری لە شعرەکانیان ڕای بەڕێزت لەسەر ئەوە چیە هۆکارەکەی چییە هەر لە ناوەکەی کە مەلا عومەری کوڕی خالید بەگی کوڕی عومەر بەگ بە ناوی باو باپیری دەرەکەوێت لە بنەماڵەیەکی دەسڕۆ و بەگ و بەگزادە عادەتەن لە ژیانی کوردەواری خۆماندا ئەمانە بە ئاسانی گەیشتنەتە
حوجرەی خوێندن و ناوەندەکانی خوێندن و زانستەکانی دەرەوەی حوجرە ئەشیا ئەمە میرزایەتیشی کردبێ چونکە ئەوەنەی ئاگادارین سەرکاری لەگەڵ پزیشکیە هەبووە لەگەڵ حساب لەگەڵ ئەستێرە ناسیە هەبووە ئەگەرچی لە حوجرەکان ئەمانش خوێنراوە یعنی ئەکەوێتە سەر فترە مەسان فترە هەبووە لە حوجرە لۆژیکی ئەڕستۆ خوێنراوە حەڵال کراوە لە سەردەمێ حرام کراوە ئەم پیاوە دەستی گەیشتوتە زانستەکانی دەرەوەی حوجرە و دەستی گەیشتوتە دیوەخانەکان گەیشتوتە ناوەندەکانی پێگەشتن بە ڕۆشنبیر و شاعران و ئەدیبانی سەردەمی خۆی کە پەیوەندیە بۆ لەگەڵانە من تەنانەت ئیشارەت بەوە کەم ئێمە کە دائمە باسی ئەم شاعرانەکەین بەڕاستی لە یادی شاعرانی دوای خۆشیانە بەجێ ماون بۆ نمونە حاجی قادری کۆیی وەکو چۆن باسی گەلێک لە شاعرانەکە لە شعری باسی ئەمەکە ئاڵێ یەکێ ڕەنجوری ئەهلی کەرکووکە فکری بکری هەموو وەک بووکە بەڵێ جوانە ئەسڵەن داهێنانی لیستی یادی شاعران ڕەنجوریە شعرێکی هەیە جگەلەوەی یادی 45 شاعری فارس دەکاتەوە یادی 55 شاعری سەردەمی خۆی پێش خۆی دەکاتەوە یعنی ئیتر لەوە ڕاستە پێش ئەو خانی یادی سێ شاعر دەکاتەوە بەڵام لیستێکی دوور و درێژ نییە ببێتە نەریت ئەو کردوێتی بە نەریتێک لە دوای خۆی مەلا عەوەز عەلی لە لوڕستان ئەو شعری وا دەنووسێ شێخ لەتیفی بەرزنجی شعری وا دەنووسێ و تەنانەت ئێستا شاعرێکی بۆکان هەیە کتێبێکی هەیە سەرپاک هەر یادی شاعرانە بە شعر ناوێنێنە شاعرانی سەردەمش مەسەن وەکو شێرکۆ بێکەس وەکو عەبدوڵڵا پەشێ بە شعری یادیان نکاتەوە نەریتی ئەم شعرە لەسەر دەستی ڕەنجوریە ڕەنجوریە بەڵێ بەڵام ئایا لەو شاعرانی کە ئەو باسی کردون چەندیان دیوان و شعریان بەجێماوە لەو ژمارە زۆرە ڕەنجوری کە یادی 55 شاعری کورد دەکاتەوە بەداخەوە بڕێکی زۆریان تەنها ناویان ماوەتەوە یان چەندانە شعرێکیان لێ ماوەتەوە بەڵام خۆشبەختانە وەکو بێسارانی وەکو مەلا نەجەف وەکو دێوانە وەلیدێ ئەمانە دیوانیان ماوەتەوە لە زەبری ڕۆژگار ڕزگاریان بووە بەڵام حەزم لێ ئاماژە بە شتێ بکەم هەر یەکێک لە هاوچەرخەکانی خۆی شێخ عەبدولمومینی مەردۆخی کە هاوچەرخی ڕەنجوریە نەک لیستێک دروستەکە بۆ شاعران دێت لەو سەردەمە 200 ساڵ لەمەوە پێش ئەتوانین بڵێن 250 ساڵ لەمەوە پێش کەشکۆڵێک ئەنووسێتەوە کە خۆشبەختانە ئەم کەشکۆڵە لە نامەخانەکانی ئەڵمانیا دۆزرایەوە و چاپ کرا چاپی دووەمیشی کەوتە بازار شعری ئەو شاعرانە کە ڕەنجوری یادی کردوون دەدانیان هەیە لەوێ بەڵام کۆمەڵە شاعری تری تێدایە ڕەنجوری نەیناسیون یان با بڵێن شعری بە ڕەنجوری نەگەیشتووە من یەک نقطە حەزەکەم بەر لەوەی خەندەخان شعرێکمان بۆ بخێنێتەوە ئاماژە بۆ قسەی پرۆفیسۆر معروف خەزنەدار بم ئەڵێ ئەم شعری ڕەنجوری وەکو مەسەلەی جوانکاری لەوانەیە ئەو نرخێکی ئەو تۆی نەبێ بەڵام وەکو بەهای مێژووی لە ئەدەبا زۆر زۆر گرانە ئەم شعری ڕەنجوری کە ئەم مێژووی بۆ ئێمە پاراستووە بە دڵنیایەوە ئەشێ بەهاکە لەوە بێ کە سەرەتایەک بێ بۆ نووسینەوەی مێژووی ئەدەبێت کە ئێمە زان جگە لەو ئاماژانە دواتر لەسەر دەستی ئەمین فەیزی هەوڵێکی بچووک هەیە ئەنجومەنی شوعرای لە دوای ئەو ڕەفیق حلمی لە دوای ئەو ئەلادی سوجاری ئیتر لە دوای ئەو مەسەن دکتۆر معرف دکتۆر بۆرەکەی مێژووی کوردیان دکتۆر هەوڵەکان بەردەوامن بەڵێ بەردەوام ئەو مێژوو با بڵێن بە بۆ چونی من بەهای مێژووەکە ئەوەیە کە چۆن بایخیان بە شاعران داوە ئەسڵ من پێم وای هەوڵیدا ئەنجومەنێک دروست بکات چووکە نامەی بۆ ناردوون با بڵێن کۆنتاکتی لەگەڵ دروست کردن بەڵێ کاکرسگارکیان درێژە بە باسەکەمانین بەڵام ئێستا شعرێکی تری شاعر بەشدار پێەکەین کە شعرێکی غەزەلی شاعرە ئەگەر کاکتانگۆ هاوکارم بێ ئەی زولفە عەبیر ئەی زولفە عەبیر ئەرێ نازەنی زولف مایەی عەبیر ئەرێ نەو پەرواز باز نەونە خەمچیر ئەرێ گێ سوودا بورق دڵ پێگیر ئەرێ دیدەمەست ئاهووی سەرقەتار ئەرێ سووسەن خاڵ شۆخە خاتردار ئەرێ دەنگ دەرمان دەرد بیماران ئەرێ سەردەمی دیدە قەتارە
ئەرێ بینایی دیدەی بێ خاوان ئەرێ دەوا بەخش دەروز و خاوان ئەرێ نازەنین نەزاکەت نازان ئەرێ نەونەمام شای دیدە بازان کاک ڕزگار هەندێک ڕەنجوری ناوە بن بە سۆفی کە ئەمە موریدی شێخ ئەحمەدی بۆن خۆش بووە بەڵێ ئەمە تا چ ڕادەیەک ڕاستە لەبارەی ژیانی ڕەنجوریەوە ئێمە لە ڕێگای شعرەکانەوە جگە لەوەی کە ڕەنجوری ستایشی شعرە ستایشێکی نووسیەوە بۆ شێخ ئەحمەدی بۆن خۆش کە دەڵێن موریدی ئەو بووە و شعرێکی نامەکەشی بۆ مرد بۆ لاوادنەوەکەی شیوە نامەکەشی بۆ نووسیوە لە ڕێگای شعرەکانەوە بەڵگەیەکی وامان نییە کە شعری عرفانی نووسی بێتیان تەسەوف زیاتر شعرەکانی ئاینین و لە ئاینی بترازێ زیاتر سروشگەران غەزەلێن کۆمەڵایەتی مێژوین بەڵام ئەشێ هەر بەو فۆرمەوە ئەشێ بڵێن زمانێکی میتافۆرانەی بەکارهێنا و مەجاز هەر بەو فۆرمەی کە شعری بە فۆرم بۆ ئافرەتە بەڵام کرۆکێکی عرفانی هەبێ ئەمە لای حافظ هەیە لای زۆرێک لە شاعرانی سۆفی مەشرەب و عرفانی تا مەحویش دیمەنە جوانەکانی کچێک ڕموزی عرفانین بەڵێ کاک ڕزگار دیارە لە دیوانەکەشە ئاماژەی پێ ئەدا کە ئەو کچانەی کە چوون زیارەتی مەحموود سەرواڵیان کردووە ئەو شێخەیان کردووە زۆر بە جوانی وەسفی کردوون بەڕای تو ئەم پارادۆکسە یعنی ئەم کچانە کە ئەچن بۆ زیارەتی شێخێک شاعر بەو شێوە جوانە وەسفی کردوون تو ئەم شتە چۆن نەبینی پرسیارەکە جوانە یعنی مەلایەک بۆ ئەبێ بەو شێوە بڕوانێتە جوانی ئافرەت ئەمە پارادۆکسە وەکەوەی کە ئێمە هەزانین یەکێک لە پەیامەکانی ئاین ئەڵێن نەزەر حرامە وانە بەڵام شاعیر لێرە بەو نەزەرەی هونەر ئەخڵقێنێ ئەمە لای هەموو شاعیران هەیە شاعیر جوان پەرستە وەکو مامهێمنی موکرانیاڵێ جوانی لە هەرچیەدا هەبێ خۆشم دەوێت یان جوان پەرستم بە دیداری جوانان وەستم هەر جوانێک هەبێ لای شاعر مەگەر شاعیرێک بتوانین بڵین سەلەفیە لە دەق لا نادات خۆی لە کارەکانی شعر هەستکردنە بەو جوانیانەی کە کەسانی ئاسایی بە دڵنیایەوە هەموو ئەو شاعیرانەی چرخەکانی ڕابردوو کە مەلا بوونا شێخ بوونا بە شێوەیەک لە شێوەکان جوانی ئافرەت بووەتە ئیلهامی شعریان و هەستیانی بزواندووە و شعری بۆ وتون ئەم سەردانی ئەم کچانە بووە ئەم مەزارە خۆتان دەزانن لە نەریتی کوردەواری باوە ئافرەت سەردانی مەزارەکانەکە ئەوجە بۆ منداڵ بێ بۆ هەرچێ بێ ئەم سەردانیە ئەشێ چۆن بچوونە بۆ سەرکانی بەدەم گەمە و گاڵتە و پێ زۆر جوان وەسفی جلەکانیانەکە چیان لەبەر کردووە چۆن ئەمە جیلوەی جوانیە ئیتر شاعیر ئەگەڕێ هەڵە کۆڵێ جوانی بدۆزێتەوە جوانی وەسف بکات جوانی بخاتە ڕوو بەڵێ کاک ڕزگارگیان دیارە شاعیر لە ڕێگەی وەسفکردنی ئەو خاتونانەوە ئەشێوێ کە لە پور و فەرهەنگی کوردیش پیشانمان بات و هەم بیشی پارێزێ بەڕێزت ئەمە چەندێک سەرکەوتوو بۆ شاعیر لەم بەشەیە بە دڵنیایەوە سەرکەوتوو بووە لەو ڕوانگەی کە لەبەرەوەی مێژوو نووسمان نەبووە لە ڕابردوو ئێستا زۆر بۆ ساختکردنەوەی کۆمەڵەشت ئێمە شعرەکەینە سەرچاوی یەکەم بۆ نمونە وشەی کوردستان کاتەمانێت ساغیکەینەوە ناچارین بگەڕێنەوە بۆ شعرە کۆنەکان بزانین لە کۆ یەکەم جار بەکاراتوە ئەم شعرە کە لە وەسفی ئافرەتانە نووسێتی کچانە نووسێتی باسی جلوبەرگیان نەکات ئەمە بۆ خۆی وێنە کێشانی جلوبەرگە ئێمە ئێستا ئەتوانین وێنەیەکی ڕوونی جلوبەرگی کوردی ئافرەتانی دەڤەری گەرمیان بکێشین لە ڕێگای شعرەکە و شعری یەک بۆعد نییە یەک ڕەهەندی نییە یەک دنیا ڕەهەند ئەتوانی لە شعر بدۆزیتەوە بۆ دیمەنەکەشت یەکسەریەتە بەجار لە شعری شاعیران ئەتوانی مێژوو بخوێنیتەوە مێژوو ئەخوێنیتەوە ترادیشن هەموو شتەکان خوێنیتەوە لە شعر بەڵام من پرسیارێکم هەیە بەڕاستی ئەویش لەسەر ئەم شعرەی ئەم تەخمیسەی شعری حافظ کە کردوێتی بێگومان ئێمە یەکەم کەس کە بە شێوەزاری بە دیالکتیکی کوردستانی باشوور شعری نووسیوە لای ئێمە وا نووسراوە کە نالیە بەڵام ئەم بەڕاستی هەرچەنە زۆر کەمە ئەو سەرچاوانەی کەماوە بزانم دووسێ تەخمیسە ئەوەی کەمە 5 قشتە چییە ئەوەی کەماوەتەوە
زۆربەی شعرەکانی بە شێوەزاری گۆران نووسیوە کەچی ئەم شعرەی بە کرمانجی باشوور نووسیوە کە توانین بڵین هەر شێوەزاری موکریانە بەڵێ موکری ئەم شعرەی کە ئەڵێ لەم بەختی پەرێشان بە چ لەونەیەکی نەکەم داد هەر تاکە جەوان بووم و قەوی و تاالع و دڵشاد ئەسڵا هەوەسی وەصلی کەسێکم خۆ نەبوو یاد پیرانە سەرم عشق جوانی بەسەر افتاد این راز که در دل بنهفتم به در افتاد کە ئەمە دوور و درێژە ئەم شعرەی ئەم پێنج خشتەکیە لەسەر ئەمەی بۆچی ئەمەی بە شێوەزاری گۆرانی نەنووسیوە بەڵێ ڕەنجوری وەکو باسمان کرد خەڵکی کەرکووکە دەڤەری گەرمیان لە مێژووی شعری کوردی دەڤەری گەرمیان تەنها پیر ئەحمەدی کەرکووکی سەدەی شەشی کۆچی شعری سۆرانی هەیە ئەوش لە دووتێی دەفتەرەکانی ئاینی یاسان پارێزاوە نەبووەتە نەریت نەبووەتە دیاردە ئەو شعرانە بەڵام ڕەنجوری بەهۆی ئەوەی هاوڕێتیەکی هەبووە لەگەڵ شاعیرێکی موکریان بە ناوی بە متەخەڵیسی نازناوی کارێزی نامیان گۆڕیوەتەوە لە ڕێگای ئەو نامە گۆڕینەوانە ئاشنای شعرێک بووە کە لە شعری خۆماڵی دەسیلابی دەرچووە تەماشاکە لەسەر کێشی عروزیە حەزی لێ بووە یان وەکو هەموو شاعران پیان خۆش بووە ئەزمموی خۆیان لەوە تاقیکەنەوە بەڵێ زۆربەی شاعرانی گۆران لەو سەردەما بە درێژایی هەموو شاعیرەکان شعری دەبڕگەی زیاتر کەمیان سەیدی هەورانی یا لە سەیدی هەورانی شەشەهابی لەهۆنی هەبووە یەک دوو شاعری دیکە دەنا هەمووی کێشی خۆماڵیە من پێم وایە لە ڕێگای هاوڕێتی نامە گۆڕینەوە لەگەڵ ئەم شاعرە ئاشنای ئەم جۆرە شعرە بووە و حەزی لێ بووە ئەزمموی خۆی تاقیکاتەوە ئەلبەتە لە دیوانەکەی سێ شعرەیە ئەشەهی تر هەبوو بێت فەوتا بێت بەڵێ کە کەسگاگیان یەکێک لە شاکارەکانی تری شاعر نووسینی ئەو میعراجنامەیەیە ئەگەر بکرێت باسێکی ئەوەشمان بۆ بکەیت شاعر لە ڕێگای گەڕانەوە بۆ سەرچاوە ئاینەکان لە دووتێی هەشتا و چەندێڕێکە میعراجنامەی نووسێتەوە بەڵام ئەمە وەکو مەلایەک ئەم ئیشەی کردووە بەڵام جوانترین ئیش لەم شعرەی ئەوەیە ژیان ساڵی لە دایکبوونی خۆی تۆمار کردووە یەکێکە لەو شاعرانەی بریا هەموو شاعرانی دوای خۆی ئاوە گرنگیان بە ساڵی لە دایکبوونی خۆی بدایە زۆر بە جوانی ساڵی نووسینەوەی شعرەکەی نووسیوە و ئەڵێ تەمەنم ئەوەنە ساڵ بوو یعنی ڕاست ئەتوانی ساڵی لە دایکبوونی دەرکەیت دیارە ئەو کاری کە شاعیر کردوێتی بۆ دوا ڕۆژیش زۆر سوودی ئەبێ لەبەرەوەی یادکردنەوەی ئەو شاعرانە کە ناوی هێناون بۆ نەوەی نوێ وای لێ ئەکا کە زانیاری لە سەبارەت ئەم شاعرانە پارێزراو بێت بەدڵنیایەوە ئەو شعرەی دڵە دامەنی کە دوای دێتە سەر شعرای کوردستان گوێندانە خاص جیاوازە بەڵام هەردووکیان ئەو بایخە مێژویان هەیە یەکەم بۆ لە دایکبوونەکەی خۆی بەبێ گومان ئەتوانین بڵێن 1950 لە دایک بووە خۆی بە ساڵی بە هیجری ئەو مانگی نووسێتی بە پێی حروفی بەڵێ ئەگەر بکرێ مەسەن بیخوێنمەوە ئەو ساڵ کە ئەی فێکر ئاوەردەم وەهەم عمرم یاوابی و 5 کەم یعنی 50 ساڵی بەس 5 ینی تەمەنی 45 ساڵ بووە لە کۆتاییشدا ئەڵێ جەسەنەی 1209دا ئەمە هیجری قەمەریە کۆچی مانگی ئەی میعراجنامە جەلای من ڕوودا یعنی ئیتر کە ساڵەکە ئەگۆڕی بۆ زاینی دروست 1750 بەبێ گومان کەچی 100 ساڵ دوای ئەوە کەنالی دێ مەحوی دێ و شاعرانی در دێ گومانمان هەیە لە ساڵی لە دایکبوونی نەخۆیان تۆماریان کردووە نە شاعرانی دیکە نەکەشتێکی تری تایبەتە لە ڕەنجوریە من ڕەنجوری وەکو ئایدیا لە ئایدیای بنەماڵە و تیر و هۆز و عشرەت و ئەوانە چۆتە دەرەوە وەکو شعرەکانی زیاتر خۆی لە چوارچێوەی نەتەوەیە ئەبینێتەوە ینی گەر شعرەکانی بەدیقەت بخوێنیتەوە زۆر ڕاستە هەر ئەو شعرێکی هەیە زۆر نیشتیمانیە ینی یادکردنەوەی سەرکردەیەکی کووردە لەوێ ئەو سەرکردە کووردە بابانیە لە کاتێکدا بە ڕیوایەتێک خۆیان ئەڵەن زەنگەنەیە بەڵام ساغ بووە تۆ زەنگنەش نییە بەڵام لە ناو زەنگنەکان زۆر ژیاوە ئەمانە میرایەتیان هەبووە دەسەڵاتیان هەبووە کەچی گیانی خێڵەکی ئەمەنە خاڵیە لەوە گوێنادە بە عشرەتی خۆی گەورەتر بیرەکاتەوە ئەو والیە ئەو سەرکردە کووردە بە سەرکردەی هەموو کورد ئەناسێنە
ئەمەندە با بڵێن هاوسۆز بووە لەگەڵە بەڵێ گیانێکی بەرزی نیشتیمانی هەبوو لەگەڵەوەی مەلا بووە لەگەڵەوەی سۆفی بووە سۆفیەکان ئەسڵەن تەریقەتە سۆفیەکان هەموو شناسەکان لە خوان ئەسڕنەوە جگە لە ئەوێنی خوددا بەڵام لای سۆفیەکانی کورد ئەمە نییە تەنانەت سەی محەممەد ساڵحی نیعمەتوڵایی کە سۆفیەکی کووردە لە کرماشان یعنی ئەڵێ دەورە کوردان دەورە عەرەب چی باس لەواکە کە سەردەمی عەرەب چووە لە کاتێکدا سۆفیە شناسی نەتەوەی نییە لە ئەمانە لای زۆربەی شاعرانی کورد سۆفی مەشرەب ئەبین ئەڵێم ئەم شعرەی ڕەنجووری بخوێنمەوە فەرموو گەر کاک تانگۆ هاوکارمان بێ دەست و پەنجە و خۆش هامسەران دوجەی هامسەران دوجەی ڕێ مەجنونی وێڵ نەپای دوجەی دڵزەدەی پەیکان خار مژەی لەی وێڵ وێڵ بجێڵام چەنی مایەی مەیل ناکاو غافڵ پەی قەزا و قەدەر پەی وێران ماڵی بەندەی سەودا سەر دیمتی پێجە پۆل نەوەی نەوحاڵان نەو ڕسیدەگان نەو نوختە خاڵان باڵ و واڵای شیرین کارەوە پەیدا بین جەڕای کۆچەی شارەوە گشت وە بەرگە ساف دێبا ڕەنگەوە وە دیدەی سیای ساف سێوەنگەوە وەزڕەی زنجیر زەڕ ئاوێزەوە جەتۆغرای کڵاف زوڵف دێزەوە من قەزا و قەدەر ئەجەل ئاوەردە چون قۆچ قوربان پەی قەساب بەردە دەم خۆش کاک حەمیدگیان دەست خۆش کاک تانگۆ دەست خۆش کاک ڕزگارگیان شاعر هەستی نەتەوایەتیکی زۆر جوانی بەرزی هەبووە ئەمەش لە شێعرەکانیا ڕەنگی داوەتەوە بەڕای بەڕێستان شعرەکانی کە با بڵێن باسی نەتەوایەتیەکە کامانەن و لە چ سەردەمێکان وسراون مەسلەی نەتەوە نیشتیمان بە تایبەتی نیشتیمان لای هەموو شاعرێک حاڵەتێکی نوستالژیە لای هیچ شاعرێک کە پەروەدەی خاک و نیشتیمانی خۆی بێ بابەتێکی دەرەوەی فکری نییە بە هەمان شێوە ئەم شاعرەشمان خاڵی نەبووە لەو هەستانە و بە تایبەتی کە ئاگاداری ڕووداوەکانی سەردەمی خۆی بووە بە پلەیەک ئەم هەستە لەو شعرەیە دەردەکەوێت کە بۆ عەبدوڕەحمان پاشای بابان نووسێتی بەند دەکرێت لە حیلە لە بابل لەلایەن دەسەڵاتداریانی عوسمانی و جوانترین دێڕی شعرەکەی کۆتایەکەیەتی کاڵە والی ویلایەت گشت کوردستانن اسمێ شەریفش عەبدوڕەحمانن ئەمە فەخرێکی زۆر گەورەیە کە بە کوردستانەوەیکە بە کەسایەتێکی گەورەی کوردستانەوەیکە لەبەرەوەی ئەم کەسایەتیەی بابان سەردەمی خۆی مایەی ئارامی و ئاسایشی ناوچەکە بووە زۆر جار خەڵکی بەغدا ئەوە بە بەڵگەوە ویستویانە بمێنێتەوە تەبەن دەسەڵاتی ئەگاتە بەغداد وتوانە مەڕوە لە لای ئێمە بمێنەوە لەبەرەوەی ئارامی و ئاسایشی بۆ دابین کردوون وەکو شاعرێک شانازی بەو کەسایەتیە کردووە کە مایەی ئارامی و ئاسایشی ناوچەکە بووە لە سەردەمی خۆی بەڵێ کاک ڕزگار هەندێک لە شعرەکانی تر ینی ئەگەر لە ڕووی ئیستاتیکاوە سەیری بکەی لەوانەیە ئەوە نەبەخشێ بەڵام لە سنووری داهێنانە چنە دەرەوە هەندێکیان وەکو پەخشانێک دەرەکەون زیاتر ینی زیاتر مەبەستی بۆ پەخشانێک بنووسێنێک شعرێ چونکە ئەمەش ئەچێتە بابی خزمەتی نەتەوایەتیەوە چکە گەلێک لە شعرەکانی دیداکتیکین ینی ویستوێتی خەڵک فێری شت بکات وشەش وشەی زۆر جوانیشی بەکارهێناوە بەدڵنیاییەوە لەو جۆرە هەوڵانە لای ئەحمەدی خانی لای شێخ معروفی نۆدی وەکو ئەحمەدیە نووسی ئەمانە هەمووی بۆ فێرکاریە لە دوو توێ شعرەکانی یادی شاعیران و هەروەها گەڕانەکانی مەسەن ناوی شاران ناوی شخصیەتە کۆنەکان پێغەمبەران و پاشا کۆنەکان هەموو ئەمانە ڕاستە لە پەنایەوە ئەوێ پەندێک بگەێنێ بەڵام پرۆفیسۆر معروف خەزنەدارەوەی ئەڵێ مامۆستایەتی زاڵە بەسەر ئیلهام بەدڵنیاییەوە ئەشێ هۆکارەکەی ئەوە بێ کە زیاد لەگەڵ پیشەی مەلایەتیە
مهنەی مەلایەتی ئاوێزان بوو بێت چونکە ئێمە کۆمەڵە کتێب کەوتوەتە بەردەست وەکو کتێبەکانی ئیبن الحاج تحفەی ئیبن حەجار ئەوانە پەراوێزی بۆ نووسین یاداشتی کردوون وە فەرهەنگی نووسیوە فەرهەنگەکە بریتیە لە فەرهەنگی فارسی عەرەبی وەکو شێخ معروفی نۆدی پێش ئەوش دەکەوێت ئەمانە بۆ فێرکارین ئەمانە داهێنانی هوەریتیان نییە لە ڕاستیە و ناس لە ئەمڕۆیە پێی ناڵن شعر پێڵن منظوم هەڵبەسراو هەر وەکو ئەو ڕووداوانش کە باسیەکە بەدڵنیاییەوە ئەوانە لای مەسەن ئەو قاوری پاوەیی هەیە لای میرسێ ساڵحی کرماشانی هەیە گەشتێکیان کردو ناو شارانیان نووسیوە بۆ بابایەک لە گوندێک ئەو شارانەی نەبیستوە ئەبێتە فێرکاری بووە و ناو ئەستێرەکانی نووسیوە فێری هەسارەکانیان نەکە زوحەل و عەتار و ئەمانە فێرکارین بەدڵنیایەوە بەڵام ئەوەی کە داهێنانی تێدایە بە پلەیەک شعرە دڵداریەکانە چونکە هەست و ئیلهام و مەسەلە جوانی ناسی ستاتیکە حقیقەتی توانای شاعر لەوێ دەرەکەوێت هەتا شعری ئاینی ئەگەرچی کۆنترین شعرە کە مرۆڤ نووسێتی کەمتر بەلای داهێنانە ڕوە چونکە بۆ ئیمان زاڵە بەسەریا ناتوانێت دەرچێ بەڵام لە شعری غەزەل و دڵداریە هەست و فکر ئازادە زۆر سپاس مامۆستا ڕزگار سپاس بۆ ئەو زانێرە بەنرخانەی بە ئێمە بەخشی دەربارەی ڕەنجوری و دەربارەی ژیانی و دەربارەی شعرەکانی و هەندێک توێژینەوەی کورد لەبارەی شعرەکانیەوە بێگومان شعرەکانی ڕەنجوری چوەکو مێژوو چوەکو لێکۆڵینەوە زۆر زیاتر لەم بەرنامەیە هەڵەگرێ هیوادارین لە بە شێوەی تر و لە کاتی ترا توێژینەوە بکەین دەربارەی شعرەکانی دووبارە سپاس دەکەین سپاسی ئامادەبوونەکەین هەروەها سپاس بۆ برای ئەزیز کاکەتانگۆ و سپاس بۆ خۆی و کەمانچەکەی و بۆ هاوکارم خەندەخان خۆشەویستانی قەلەندەرخانە ئەو شعرەی خەندەخان ئاماژەی پێدا ئەو شعرەی ڕەنجوری کە بۆ عەبدوڕەحمان پاشای بابانی ناردووە کە لە کاتێکا دەربەدەر بوو نەفیکراوە بۆ شاری حەلە ئەمەوێ خەندەخان کۆتایی بە بەرنامەکە بێنێ بۆ شعرە و تا دیدارێکی تر خواتان لەگەڵ و هەموو کاتێکتان شاد بێت. شەماڵە شنیار شەماڵە شنیار شەماڵە شەوگەرد شەمیم شنیار شەنکەردەی شکەنج گێسووی لولەیار شانا و تاناکەر بەڕەزای مغار بۆ وەشتەر نەعەتر عەبیران بێزن بۆی ئەشەد بوان پەیوێ ئاخێزن مەحرەم پەردەی پەردە نیشانە زینەت ئەفزای زەوق خوشەد جەمیلە